هیوادارم هەمووتان تەندروست و لەشساغ بن. ئەرێ پرسیارەیە بیری مەکتەب ناکەن؟ چونکە من زۆر بیری مەکتەب و زۆر بیری ئێوەم کردووە. بیری ئەو کاتاناکەم کە لە پۆلا دانیشت بووین وانەی ساینسمانە خوێن، گۆرانیمانەوت، دانسمانە کرد، یاریمانە کرد، زۆر بیری ئێوەم کردووە. بەداخەوە کە لە ئێستایان ناتوانین بەردەوام بین لەوانەکان لە خوێندنگەیە، بەڵام بڵێن چی؟ کۆمەڵگەی پەروەردەیی مارگرێت ئەم هەلی بۆ ڕەخساندن کە لە ڕێگەم ڤیدیۆیانەوە بەردەوام وانەی ساینس بخوێنین. اینجا وەیەکەوە فێری ساینسە بین. ئەمە هەواڵێکی زۆر خۆش نییە؟ اینجا بڵێن کێکەشم لەگەڵایەکە ئەمڕۆ وانەی ساینسە خوێنین بەیەکەوە. تەدا! ئەمڕۆ لەگەڵ بەنیە فێری بەشەکانی گوڵە بین و فێریەوە بین کە گوڵ چیەکە. تا بێوە بزانی کە گوڵە بۆەوەی گەورە بێ پێویستی بە سێ شتی سەرەکی هەیە: ڕووناکی، هەوا، ئاو. بە ئینگلیزی light, air and water. Yeah. Plants need light, air and water to grow. Repeat after me. Plants need light, air, and water to grow. Good job. Plants need light, air, and water to grow. ڕۆگەکان پێویستیان بە ڕووناکی و هەوا و ئاو هەیە هەتاکو و گەشە بکەن. اینجا جگە لەم سێشتا پێویستیان بە شتێکی کەش هەیە، ئەویش خوێی تواوەی ناو خۆڵ، dissolved salt. Plants also need dissolved salt from the soil. Repeat after me. Plants also need dissolved salt from the soil. Good job! Plants also need dissolved salt from the soil. هەروەها ڕۆگەکان پێویستیان بە خوێی تواوە هەیە لە خاکەکەوە وەری بگرن. Now Bunny says that plants have four main parts. Bunny ئەڵێە گوڵەکان چوار بەشی سەرەکیان هەیە. اینجا بەشەکانی گوڵ وەکو جەسەی خۆمان وایە ئەتوانین ئێمە قاچەکانمان بکەین بە root، بە ڕەگ، باڵامان بکەین بە stem، بکەین بە قەد، دەستەکانمان بکەین بە گەڵا، leaves، سەریشمان بۆی هەیە ببێ بە گوڵ، flower، root، stem، leaves، flower. Plants have four main parts: roots, stems, leaves, flowers. Now repeat after me. Plants have four main parts: roots, stems, leaves, and flowers. Good job! Plants have four main parts: roots, stems, leaves, flowers. ڕۆگەکان چوار بەشی سەرەکیان هەیە، ئەوانیش ڕەگ، قەد، گەڵا، گوڵن. ئیشی ڕەگ ئەوەیە کە ئاو و خوێ لە خاکەکەوە ئەباتە ناو پلانتەکەوە. Root, fix the plant, take in water and salt. Repeat after me. Roots. Fix the plant, take in water and salt. Good job! Root, fix the plant, take in water and salt. ڕەگ ڕۆکەکە جێگیر دەکات و ئاو و خوێ دەباتە ناوەوە. ئیشی قەدەکان ئەوەیە کە گوڵەکان بەڕێکی بهێڵنەوە و ڕێگە بن ئەو ئاو و خوێ لەلایەن ڕێگەکەوە هەمووشراوە بچێتە بەشەکانی سەرۆی گۆڵ. Stems hold up the plant, move water and salt. Repeat after me. Stems hold up the plant,
Move water and salt. Stems hold up the plant. Move water and salt. قەت ڕۆکەکە ڕادەگرێ و ئاو خوێ دەگەێنێتە بەشەکانی تری ڕۆکەکە. ئیشی گەڵاکان ئەوەیە کە خواردنمان بۆ دروستکەن لە ڕێگەی بەکارهێنان و ئاو و هەوا و ڕووناکی. Leaves use light, air and water to make food. Repeat after me. Leaves use light, air and water to make food. Good job! Leaves use light, air and water to make food. گەڵاکان ڕووناکی و هەوا و ئاو بەکارهێنن هەتاکو خواردن دروست بکەن. اینجا ئەو بەشە جوانی ڕووەک کە پێی ئەڵێن گۆڵ ئیشەکەی ئەوەیە کە ئەبێ بە میوە لە ناو میوەکەشە تۆ هەڵاگرێت. Flowers make fruits that hold seeds. Repeat after me. Flowers make fruits that hold seed. Good job! Flowers make fruits that hold seed. گوڵەکان ئەبن بە میوە کە لە ناویاندا تۆ هەڵدەگرن. فێرخوازانی خۆشەویست ئێستا ئەزانن بەشەکانی ڕووەک کامانەیە و ئیشی هەر بەشێکشیان چییە. ئەمڕۆ منوبەنی ئەوە نەمان بۆ هێنابوون دەرزی داهاتوو لەگەڵ بەنیە وانەیەکی تر و زانیاری زۆر زیاتر لەسەر پلانتەکان فێربین. وانەکانت بە جوانی بخێنەوە دەرزی داهاتوو لەگەڵ بەنیە ئەو بینینەوە. بای بای!